تیمەکانی پۆلیسی ناحیەی گەرمەک تەرمی گەنجێکیان هێنایە بە شیفریاکەوتنی نەخۆشخانەکەمان کە لە گوندی سیاگوێزی سەربەناحیەی گەرمەکی قەزای پێنجوێن دۆزرابوویەوە. دوای ئەوە کە شوانێک پۆلیسی ئاگادار کرد بوو، تیمەکانی بە شیفریاکەوتن لەگەڵ پزیشکی دات لە نەخۆشخانەکەمان هەڵسان بە لێکۆڵینەوە بۆ تەرمی گەنجەکە کە بەڕاستی بەهۆی پەلامەردانی ئاژاڵی دڕندەوە بەشێک لە جەستەی شێوا بوو، تەمەنی لە نێوان 35 بۆ 40 ساڵایەوە دەرکەوت کە 48 ساعت بۆ 72 ساعت بەسەر مردنی دا تێپەڕی بوو و بەشێک لە جەستەی خوراو لەلایەن ئاژاڵی دڕندەوە. بەداخەوە تەرمەکە هیچ پێناسە و ناسنامەیەکی پێ نەبوو تا بناسرێتەوە، تەنها هەندێک دراوی ئێرانی لە گیرفانی دابوو لەگەڵ وێنەی تاتوویەک لەسەر سنگی بوو کە مەگەر ئەوانە تەناوە کاربوون بۆ ناسینەوەی.